هیوادارم هەر لە خۆشیدا بن. کاکە شێرۆ سڵاو جەماعەت. نەخۆش بوو، دنیا و سەفرە خۆشی لێ ڕەفز کردینەوە بەڕاستی. وەڵای کاکە خواردنمان بەڕاداندا بوو، شوێنمان گرتبوو، بۆ سەرمان گرتبوو، بەس خێر تێدا ئیشاڵڵا. دەکەین دەکەین سەفرە. بە قوربانی تو بی. بە قوربان. بە قوربان وەلە نیڕانێ لە کنەونە. ئەرێ وەڵا. کاکە ڕەوەزیش لێرێ و ڕەوەز بێ ئەمەل، بێ ئەمەل لە ژیان. وەی بمدیت بای لاقو دەستەک لە دەست دابا. ئای خوا. فلیمی لە فلیمی. ڕۆژ بەخێر بی، سەعادت ئەحوارت بە قوربان. گەرە سپێت و ڕەنگان لە بەدەکەی ڕەش و ڕەوە. ئەوەی چ پێ دەرێن؟ عەلوایە شەکەری؟ نا شەکەری نییە. ئافەرم من. باشە یەک دەمە خەریکە ڕسمەش خۆی دەگری. چ بوو کاکە؟ ڕێک ناکەی، ڕێک. ئەو تیتکە؟ ئالا ئالا. جوان ئێستا؟ جوانە. کاک ڕەوەز و کاک شێرۆش مەشغوڵن، نازانمەوە پیسە. ئەستێرەکانی مەولوی زۆری. برا گەورەی کاکە چتان کرد؟ بە قوربان نەگەیشتە عەل. على كل حال. تەواو برام، ئەو ڕسمە بگرە بە قوربان ئەمە. درم بخۆم، درم تەقی بە قورئان. لەگەڵ زەلامە بن لەو گۆڕەی لە ژیان بێ ئەمەل دەبی. ئێ هەیە چی چیز هیچ ئەوە چی نییە، ئومێدەشی نییە بە ژیان کاک. ئومێدی بە ژیان نییە. کاک عەمە. ئەرێ وەڵا. ئارە وەڵا. با خێر من و زێ بڕێک فیلمەرەکم لێدای. بڕێک. برا گەورەی. ئەڵا ئەڵا. گەورەی خۆتەوە. برای منی. ئەو جێ سەر ڕسمش دادەنم بەبێ فیلتەر. ڕا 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 ڕا. ئەرێ وەڵا. بێ فلتەریش دامنا، وەڵا عەیبی نییە بەخوا. بۆ خوا لەو گەورە بوختان پێ دەکەن ڕەش ڕەشی. ئارە. خوا ڕەشە. ئارە وەڵا ڕەشە. وەیا وەنیە. ئارە. بێ فلتەر. برا گەورە نا. لە بەرامبەر ئەو نینۆکەی ڕازاس. ئەو ڕسمی ئەو ئۆفیسی. دەرێ کردو تەعادەت. وەڵا دەرگا دانیشتن حەما چاوان مەجێرا، وەڵا بۆ زاعر کوشتن خاین و زاعر کوشتن. برا بەزمەلا بوختانمان پێدا. ئەرێ بەخوا سپی ما دەنگ خۆشە. دەی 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 درێم ئاسانم خواردێ فشەم بۆ مۆزعانە دێ بابە لە بنان گردنێ. دەی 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 ئەو ئیش خۆتە، ئەو ئیش خۆتە. دەی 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 ئایش. دەرێت ئەوەندەی ئەو دار لە من لە باشە کردی داکت، ئەوەندەی من لە باشە نەکردی بە من داری. ئایش کورەوە ئەوە یەکێک بێ، یەکێک بێوم لە من دەستی دەرینی کاک، یەک بێوم لە من دەست دەرینی. ئێستا ئێستا یەک ڕسمی پێ دەگرم. دەی دەی لە بنەگرتنێ، لە بنەگرتنێ، لە بنەگرتنێ جوان. دەی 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 ناکەم وەڵا ئێمامە خۆ بە زۆری نییە مامە، بە قوربان بم خۆ دەرێم بە زۆری نییە. ئێستا گەمەی خۆم بردی تۆ لۆ خۆم بدۆڕێن. ئێستا ئەمن ناکەم، گەمەی ناکەم. ئەی خۆ بە زۆری نییە. ئێستا هەستم بچینێرە وردەی خۆ ناکەم، بە زۆری نییە. دەی کاکە دەی دەریلا دەی بە زۆری گەمەی بکەی دیتیتت. نا چ نییە بەخوا حەمە دێتەوە. لۆ درت توند کردیە؟ خرە پێنجشەمە، خەرە پێنجشەمە لە خۆی لە چێن دەرە زەوەش دروست دەکەن. ئەمەش لە چێن دەرین کاکە؟ برادرمان، برادر لە خەستەخانەی فارمەسی دانیشتووە. ڕاست گوتی چ لەوەتی هاتی دەرێت چ؟ ئەمن حکم مثل نمارێک نمارە بەر گوس پسپی بوو. ئێ. ئەو ڕناو شارێ تەنجوی دانیشتم قاوەی بۆ دەر. دەگوازرێتەوە. گەلە ڕەشی برا گەورە گەلە ڕەشی. زرەی برام لێرانەیە لێ لێ یاخۆ بەخێر بێ کازرەوە ها بکە، زرە هەوا بکە. ویش کوڕە چەند جوانە حەمەی تەیفوری ئەتلوانەکەی کە نەخێروانی سریان ئەمە زۆر جوان هەر ئێستا لە هەر ئێستا لە بازاڕی هەولێرێ جەماعەت کا خۆلادە هەمبەرگری دووبرا دەرێن زۆر مەشهۆڕە لە هەولێرێ و ئاکام فێرە دێتە ئێرە ئەم بەس هەمبەرگری لێرە دەخوا ئا لە چێوە دەچی ئەڵا دایشە بەزە تو زۆری مەخۆش زۆری دەخۆ زۆر عەسەبی دەبی دەزانم شەربەت و مەربەتی کارێ بزانم ئەو دەرێ زۆر مەشهورە کا بزانم چی تێدایە کاکە تەماتەی تێدایە گۆشتێکی شتێکی سادەیە و بخۆ ئەمەکەی جێی چ جێی چ؟ وەڵا جێی خۆشە. ئێرە؟ بەدرتە؟ بۆ خوای دەرێ هاتمە تەقسیم ئەوەندە پۆل کلێرە ئەوەندە چای خانەکەم دیتۆ نێرگەلێ ها لەو قورعانە ئەوەندە بە سەبرە سبێنێ خۆم دەگەینمێ ئەو شۆ هیچ شتی وا هیوایەتم ئەو نوعە جوانێ بازاڕی هەولێرێ ئاکام لەبەرەوەی هەتا ئێستا لە 2007 دەژی هیوایەتم ئەو جوانێ هیوایەتی ئەو جوانێ بەس ناو بەناو لەبی بۆلی فارتی کەتیان زێ مسەقەفەکان گۆرانەکانی تورکیا گەلە گەلە یانەوە حەزلی زۆر مسەقەف بژی پارەش پێ نامینێ مەرەقی ناو بازاڕ. زریان هاکام چ؟ هاکام غەمبار لە چارەسەرکردنی کێشەی خەڵکی. ئەمە ڕاستگۆ. ڕسمان زۆر جوان جەماعەت. ئەوە مانای خۆی دەدات. یعنی کەسێکە کە غەمبارە لەو حاڵەتێک کە غەریبی کەسێش دەکات و خۆی بە ئالەتەکەی کەمانجەی مەجبور دەکات. ئافەرین. چاپڵەی لێ دەدەی. هاتەمەشا ئەوەش عەقلی وەی. ماشاءالله اللهم صل على سيدنا محمد. هاتا ئاکایم برا بەش پارە پێ نامینێ مەرەقی دەبتە ناو بازاڕێ وەچ پێش تێ بوو دەبێت لە لیبۆلی بارد و لە لەو جێ مسەقەفانەکەتیە خۆش مۆلیدە جەماعەت. جەماعەت چۆنن باشن ئەواڵتان بەیانیشتان باش بەیانیتان پڕگوڵ هیوادارم لە خوای گەورە لە هەر شوێنێک بن باش بن لەش ساغ بن تەندروست بن ڕێز و سڵاوم لە بۆ تاک بە تاکتان هەیە خۆشەویستن ئەزیزن چاوتان ماچ دەکەم ئەنگۆ یەک پارچە درن قوربانتان بم. ڕەقیب و گەڵابەکەی سلااو کاک ڕەقیب چۆن پارکەم وەڵام نازان باشم ئارێ وەڵا ئەم قەمەری دەزانم ئەم نازانم برام ئەتو ئەو شتە گەورانە داژێ برام ئەتو مەراقت گەورەیە نا بابە نا استغفر الله ئەوە چادریش پێ ڕەقیب ئۆ ڕەقیب چەند سەقەف بووە والله گەڵابەش جوان بێ ها چەند ڕۆمانسیە ڕۆمانسی گەڵابەکەی.